بارینی بەفر ئەگەر خۆشی و چێژی بۆ کۆمەڵێک هەبووبێت، بۆ کۆمەڵێکیش ئازار و نەخۆشی. بەپێی ئامارەکان بەهۆی بەستنی شەقامەکان و شەختەوە تەنها لە سلێمانی 332 ڕووداوی جۆراوجۆر تۆمارکراوە. بەپێی ئامارەکانی نەخۆشخانەی شار، 152 حاڵەتی کەوتن، 80 حاڵەتی شکان و نەشتەرگەری، 27 ڕووداوی هاتوچۆ ڕوویداوە، کە لەبەر زۆری حاڵەتەکانی شکان زۆرێک لە هاوڵاتیان لە نەخۆشخانەی شار نەشتەرگەریان بەرناکەوێت. ئێمە لەو کاتەوە 332 ڕووداوی تێکڕای ڕووداوەکانمان بۆ هاتووە، دیارە لەمانە 27 ڕووداویان ڕووداوی ئۆتۆمبێل بووە، 152یان ڕووداوی کەوتن بووە بە هەموو جۆرەکانیەوە، خلیسکان و کەوتن و بەربوونەوە ئەمانە. حەفتا هەشتا نەخۆشی شکاویمان هەبوو کە ئەمانە هەمووی شکاوی گەورە بوون و پێویستیان بە نەشتەرگەری بووە کە تا ئێستاش هێشتا ژمارەیەک لەوانە هێشتا نەشتەرگەریان بۆ نەکرا لەبەرئەوەی بەریان ناکەوێت ژمارەکەیان زۆر زۆرە و نزیکەی پەنجا حاڵەتێکی ڕووداوەکانی جیاجیامانە بۆوانی شتی بەسیتیانە بووە برینیانە بووە پەراسویان شکاوە کەوانەی چیان پێویستی بە هین نەبووە ئەتوانین بڵێ ناخۆشترین ڕووداوێن ڕووداوی ئەو خێزانە بوو کە دایک و باوکیان بەداخەوە گیانیان سپارد و هەنێ لە مناڵەکانیشیان بەرکەوتیانە بوو و دوو ڕووداوی خلیسکانیشمانە بوو کە تووشی نەزیف بوون و ئێستا لە چاودێری وردا چاودێریەکرێن. داوا لە هاوڵاتیان دەکرێت بە وریاییەوە لە ماڵەکانیان بێنە دەرەوە، بەتایبەت ئەوانەی کاشی کەوتۆتە بەشی دەرەوەی ماڵەکانیان، کاژمێرەکانی سەرەتای بەیانی تاوەکو دەی دوانیەوڕۆ مەترسیدارە، بەتایبەت بۆ کەسانی بەتەمەن. بە دڵنیاییەوە ئەگەر کەسێک شارەزایی ئەو بوارانەی نەبێ باشتر وایە دەستکاری ئەو کەسە نەکەن، خۆ ئەگەر شارەزایان نەبوو تەلەفون بکەن بۆ ژمارە 122 کە هێڵێکی کراوەیە بەردەوام ئەتوانێت ڕێنماییان بەو بارانە پێ ببەخشێ بۆی بزانن چی بۆ نەخۆشەکان کەن و ئایا پێویستەکە بێ بۆ نەخۆشخانە یان نا و ئەگەر پێویستیشی کرد بۆی برادەرانی پێش نەخۆشخانە کە ژمارە 122 لە سلێمانی بە ئۆتۆمبیلی فریاکەوتن بچن بە هانایانەوە و کاری پێویستیان بۆ بکەن. ڕووداوی قورس لە سەنتەر و دەرەوەی شاری سلێمانی تۆمار نەکراوە، تەنها چەند ڕووداوێکی سووک هەبووە کە ژمارەیان نزیکەی 40 ڕووداو بووە لە سەنتەری شاری سلێمانی، هاتوچۆی سلێمانی ڕێگە سەرەکییەکانی ناوچە شاخاوییەکانی داخستووە، مەترسی شۆفێریکردن لەو ناوچانە زیاترە، کەشناسی سلێمانیش هۆشداری داوە لە بەردەوامی بەستنی شەقام و ڕێگاکان بەهۆی دابەزینی بەردەوامی پلەکانی گەرما و تا کۆتایی ئەم هەفتەیەش بەردەوام دەبێت. ڕامیار عوسمان کەناڵی پەیام، سلێمانی.